الحمد لله وصلوات الله وسلامه وبركاته على رسول الله محمد وآله المهتدين بهداه من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم لقاء الله. مسلمانانی بەڕێز و خۆشەویست، خۆشکان و برایانی عەزیزم، خۆشحاڵم کە لە ئاڵقەی 28ەمی زنجیرە دەرسی ئەدەب و ڕەوشتە کۆمەڵایەتیەکاندا بەدیدارتان شاد دەبمەوە. لەم ئاڵقەی 28ەمەدا ئەدەبی مامەڵە لەگەڵ حکومڕان و بەرپرساندا دەتوێژینەوە. ئایا دەبێت مسلمانان چۆن مامەڵە بکەن لەگەڵ حکومڕانان و لەگەڵ بەرپرسان و لەگەڵ کەسانێکدا کە مشوری کاروباریان بۆ دەخۆن و کاروباری وڵات هەڵدەسوڕێنن. دیارە ئەم باسە شوەکو هەموو باسەکانی دیکە باسێکی زۆر بە لقوپۆپە و وردەکاری زۆری تێدا هەیە و من لە کتێبی ئیسلام و دەوڵەتداریدا کە مەوسوعەیە کە 4 بەرگە بە درێژی باسی ئەم بابەتەم کردووە لە میانی باسی تێڕوانین ئیسلام بۆ دەوڵەتداری بۆ حکومڕانی. بەڵام لێرە پوختە و گوشرا و خولاسەیەکی ئەو ئەدەب و ڕەوشتانە کە مسلمانان دەبێت ڕەچاویان کەن لە مامەڵەیان لەگەڵ حکومڕان و بەرپرساندا دەخەینە ڕوو. یەکەمیان ئەوەیە کە مسلمانان بزانن بناغەی کاروبار بەڕێوەبردنیان، بناغەی حکومڕانی، بناغەی ئیدارەدانی وڵات بریتێ لە ڕاوێژ. خوا سبحانه وتعالى لسورة الشورى دفرمي والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. واتە بڕواداران ئەوانن کە بەدەم بانگی پەروەردگاریان دەچن، نوێژ بەرپا دەکەن، کاروباریان بەڕاوێژە و لەوەی پێمان داون دەبەخشن. وەک دەبینین خوا سبحانه وتعالى کاروبار بەڕاوێژ بەڕێوەبردنی مسلمانانی خستۆتە نێوان بەرپاکردنی نوێژ و ماڵ و سامان بەخشینەوە، کە هەمیشە نوێژ و زەکات لە قورئاندا بێکەوە هاتوون زۆر جار، چونکە نوێژ حەقی خوایە و زەکات حەقی خەڵکە. یان نوێژ پایەی معنەویە و زەکات پایەی ئابووریە، پایەی مادیە. ڕاوێژیش پایەی سیاسی و کۆمەڵایەتیە. کەواتە لە ڕوانگەی ئیسلامەوە هەر حکومڕانیەک لەسەر بناغەی ڕاوێژ نەبێت، واتە لەسەر بناغەی گەڕانەوە بۆ ڕای خەڵک نەبێ، ڕەوایەتی نییە. لە ئاەتی 124 سورة البقرة أخوة سبحانه وتعالى دفرمه وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. دفرميات كوكاتك پروردگار إبراهيمي بچند وشيك تعقي كردوا تشان أركيكي بيس باردن فأتمهن توابي كردن قال إني جاعلك للناس إماما. خوا فرمي من در جيرن بپێشەوا خلق مادام لتاقي كردن وكان درچوي. إبراهيم فرموي ومن ذريتي أي لو شكم لوانيش پێشەوا و حكمرانان دادني قال لا ينال عهد الظالمين. خوا فرموي ستمكاران پەیمانی من نایانگرێتەوە، واتە ستەمکاران بێبەشن لەوەی کە بە پێی شەرع و دینی من ڕەوایەتی حکمڕانیان هەبێت. جاجی سەرنجەوەیە کە ئەمە خوا زۆر بە ڕوونی دەیفەرمێ و خوا زۆر بە ڕوون و ڕاشکاوی دەفەرمێ کاروباری مسلمانان دێ بە ڕاوێژ بێ. ئەم ئاەتی 38 سورەتی ئەشوڕا، سورەتی ئەشوڕا سورەتێکی مەککەییە. خوا هەر لە مەککەوە مسلمانانی ڕاهێناوە و تێگەیاندووە و حاڵی کردووە کە دەبێ کاروباریان بە ڕاوێژ بێ، چ کاروباری کۆمەڵێک چ کۆمەلگایەک چ دەوڵەتێک. ئەگەرنا کارێک بەبێ ڕاوێژ بەبێ پرس و ڕای مسلمانان ئەنجام بدرێ ڕەوایەتی نابێ. وە لە ئاەتی 124 سورەتی البەقەرەدا خوا زۆر بە ڕوون و ڕاشکاوی دەفەرمێ ستەمکاران پەیمانی من نایانگرێتەوە. بەڵکو لە ئاەتی 11 سورەتی هوددا خوا دەفەرمێ ئەلا لەعنەت الله على الظالمین، ئاگادار بن نەفرینی خوا لە ستەمکاران. لە سورەتی عەرافیشدا دەفەرمێ فەلەعنەت الله على الظالمین، نەفرینی خوا لە ستەمکاران. ستەمکاران واتە ئەوانەی کە
دەسەڵات قۆرغ دەکەن سەرۆت و سامان قۆرغ دەکەن خۆ بەسەر خەڵکدا دەسە پێێنن خوا نەفرینی لێکردوون دووری خستون لە ڕەحمەتی خۆی دەفەرمێ پەیمانی من نایانگرێتەوە کەواتە چۆن دەبێ بگوترێ ئەوانە ئەگەر خۆیان سەپاند ڕەوایەتیان هەیە وەکو دوایی باسی دەکەین ڕەوایەتی حکمڕانە لەکوێوە دێت بە سەرنجی ئەم فەرمودەیە بدەین ئەم دوو فەرمودەیە بدەین یەکەمیان پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام لو استعمل عليكم عبد يقودكم بكتاب الله فاسمعوا له وأطيعوا ئەمە مسلیم هێناوێتی و نەسائیش هێناوێتی واتە ئەگەر کۆیلەیەک بەسەرتانەوە کرا بە حکمڕان مادام بە کتێبی خوا بەپێی بەرنامە و شەریعەتی خوا قیادەی ئێوەی دەکرد سەرپەرشتی ئێوەی دەکرد گوێی بۆ بگرن و فەرمانبەری بۆ بکەن لە فەرمایشتێکدا پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام وإذا رأيتم من ولاتكم شيئا تكرهونه فاكرهوا عمله ولا تنزعوا يدا من طاعة ئەمیش مسلیم هێناوێتی دەفەرمێ ئەگەر لە سەرپەرشتیارانتان لە بەرپرسانتان شتێکتان بینی پێتان ناخۆش بوو ڕقتان لە کردەوەکەی بێ بەڵام دەستبەرداری فەرمانبەری گوێڕاڵیان مەبن واتە نابێ هەر شتێکت بەدڵ نەبوو لی هەڵگەڕێەوە مەبەست پێ ئەوەیە ئەگەر نا بە تەئکید وکو لە فەرمایشتەکانی دیکەدا دەفەرمێ لە سەرپێچیدا بە قسەی کەس ناکرێ وەکو لەم فەرمایشتەدا دیارە پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام السمع والطاعة على المرء المسلم فيما أحب وكره ما لم يؤمر بمعصية فإذا أمر بمعصية فلا سمع ولا طاعة ئەمیش بخاریش و مسلمیش هێناویانە واتە گوێبۆگرتن و بە قسەکردن لەسەر مرۆڤی مسلمان فەرزە لە شتێکدا کە حەزی پێ دەکا و لە شتێکدا کە حەزی پێ ناکا بە مەرجێک فەرمانی بەسەرپێچی و بە ناشەرعی پێ نەکرابێ ئەگەر فەرمانی پێکرا بەسەرپێچی خوا و پێغەمبەری خوا بە ناشەرعی ئەوە نە گوێ دەگرێ و نە فەرمانبەریش دەکا هەروەها لە صحیح مسلمدا هاتووە إنما الطاعة في المعروف پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام فەرمانبەریکردن تەنیا لە شتی پەسەند و چاکدایە کەویش بەسەر هاتێکی هەیە کە پێغەمبەر عليه الصلاة والسلام بەشێک لە سوپایەک دەنێرێ سریەیەک دەنێرێ بەرپرسەکان لیان تووڕە دەبێ ناوی عەبدوڵڵا دەبێ دەڵێ ئاگر بکەنەوە ئاگر دەکەنەوە دوایی دەڵێ من بەرپرستان نیم ئەمیرتان نیم دەڵێن بەڵێ دەڵێ بچنە نێو ئاگرەکە ئەوانیش وەک بڵێ دڵ لە دڵ دەدەن بچن نەچن یەکێکیان دەڵێ با نەچین نێو ئەو ئاگرە چونکە ئێمە لە ترسی ئاگر بە دوای پێغەمبەر کەوتون عليه الصلاة والسلام چۆن بە پێی خۆمان دەچینەتی دوایی کە دەچنەوە بۆ پێغەمبەری دەگەڕنەوە عليه الصلاة والسلام دەفەرمێ لەو دەخەلوها ما خەرەجوا منها ئەبەدا ئەگەر چووبانە نێو ئاگرەکە هەرگیز لێی نەدەهاتنە دەرێ واتە وەک چۆن لە دنیادا بەو ئاگرە سوتاون لە دوا ڕۆژدا پێی دەسووتێنران إنما الطاعة في المعروف بە قسەکردن تەنیا لە سنووری پەسەند و چاکدایە کەواتە هیچ بەرپرسێک بە قسەی ناکرێ گوێڕایاڵی بۆ ناکرێ فەرمانبەری بۆ ناکرێ لە شتی ناشەرعی و غەڵەت و پەڵەتدا بەڵکو دەبێ دەستی بگیرێ و یەخەی بگیرێ و دەبێ ڕاست بکرێتەوە وەکو لەم فەرمایشتەدا دیارە پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام أفضل الجهاد كلمة عدل عند سلطان جائر أبو داود بجمارة حوصة وحفتا وهشت هێناوێتی و ئەلبانیش بە صحیحی داناوە گەورەترین و چاکترین جیهاد قسەیەکی دادگەرانەیە لە لای حکمڕانێکی ستەمکار حکمڕانێکی لادەر و لار قسەی دادگەرانەی لەلا بکرێ ئەو گەورەترین جیهادە ئەمجا ئایا بەرپرسان ئەگەر دڵسۆز نەبن بۆ خەڵک و وڵاتیان حکمیان چۆنە سزایان چۆنە با تەماشا بکەین پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام ما من عبد يسترعيه الله رعية يموت يوم يموت وهو غاش لرعيته إلا حرم الله عليه الجنة ئەمیش مسلم لەسەر خۆیدا هێناوێتی واتە هیچ بەندەیەک خوا سبحانه وتعالى کاری کۆمەڵە خەڵکێکی ناخاتە دەست کاتێک کە دەمرێ وا دەمرێ کە خیانەت و غەشی کردووە لە خەڵکەکەی ئەوە حتمما خوا بەهەشتی لێ قەدەغە دەکا ئەنجا با تەماشا بکەین دوو وەزیرەکەی پێغەمبەر عليه الصلاة والسلام ئەبوو بەکر و عومەر خوالیان ڕازی بێ چیان گوتووە لەو بارەوە ئەبوو بەکر خوالی ڕازی بێ کە هەڵدەبژێدرێ بە جێنشینی یەکەمی پێغەمبەر صلی الله عليه وسلم لە وتاری یەکەمیدا
کۆڵی بەرنامەی حکومڕانی خۆی ڕوون دەکاتەوە لە نێو چەند قسەیەکیدا دەڵێ قد وليت عليكم ولست بخيركم فإن أحسنت فأعينوني وإن أسأت فقوموني رواه ابن سعد في الطبقات الكبرى برجي سيلا فرصة واشتاوسي هروها ابن هشام لسيركي خويدا هناويتي واتا ئەوە من کراوم بە سەرپەرشتیار بە سەرتانەوە بەڵام لە ئێوە چاکتر نیم ئەگەر چاکەم کرد هاوکارم بن ئەگەر خراپەم کرد ڕاست بکەنەوە بۆیە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بە چوار خەلیفەکانی فەرمووە خەلیفەی ڕاشید سەرڕاست نەک وەکو عەبدولمەلیکی کوڕی مەڕوان گوتبووی هەر کەسێک پێم بڵێ ئیتەقیلا شمشێرێکی لێ دەم جارێکی دیکە و کەلیمە بۆ نەگوتۆ سەری دەپەڕێنم ئەوە چ علاقەی بە ئیسلام نییە عومەر خوا لێی ڕازی بزانین دەخوات چی گوتووە جێنشینی دووەمی پێغەمبەر صلی الله علیه و سلم دەڵێ ئەعینونی علی نفسی بالأمر بالمعروف والنهی عن المنکر ئەمەش لە کەنز العمال بەرجی سێ لا فەڕەسە و چل و حەوت داهاتووە عومەر خوا لێی ڕازی بە خەڵکەکەی دەگوت یارمەتیم بدەن لە دژی نەفسی خۆم بەهۆی فەرمان بە پەسەندکردن و ڕێگری لە ناپەسەندکردن لەگەڵ مندا یارمەتیم بدەن لە دژی خۆم واتە هاوکارم بن فەرمان بە چاکە و نەهی لە خراپەم لەگەڵدا بکەن ئەوە خەلیفەی ڕاشیدە ئەنجا با بزانین ئەگەر خەڵک هەڵوێستیان نەبێ لە بەرامبەر حکمڕانی لا ڕوستەمکاردا بزانین لای خۆی پەروەردگار چۆن تەماشا دەکرێن پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ إن الناس إذا رأوا الظالم فلم يأخذوا على يده أوشك أن يعمهم الله بعقاب من عنده أبو داود بجمارة 777 ترمذي بجمارة 490 هێناویانەوە ئەلبانی بە صحیح داناوە پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سەڵات وسەلام ئەگەر خەڵک هەر کات خەڵک ستەمکاریان بینی دەستیان نەگرت لە ستەم بیژێڕنەوە نزیکە خوا لەلایەن خۆیەوە سزایەکی گشتیان بۆ بنێرێ بە خاس و خراپ و هەمویان خوا پێکەوە سزا بدا لەو بارەوە بە ئەم فەرمودەی پێغەمبەریش بێن عەلەیهی سەڵات وسەلام جاری دیکەش هێناومانە کە دەفەرمێ الدین النصیحة قالوا لمن يا رسول الله صلى الله عليه وسلم قال لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم وكو مسلم هناويتي والنسائي وأحمد هم يعني هناويانا واتە دینداری دڵسۆزیە بە تەنگەوبوون و پەرۆشە گوتیان بۆچی ئەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمی بۆ خوا بۆ کتێبی خوا بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام و بۆ پێشەوا و بەرپرسانی مسلمانان و بۆ مسلمانان بەگشتی جا با ئەم فەرمودەیەش بێنین کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ من استعمل رجلا من عصابة وفيه من هو أرضى لله منه فقد خان الله ورسوله والمؤمنين أميش حاكم هنايتي بصحيح دناوة هروها المنذريش للترغيب والترهيب دا برجي سلا فرصة وحفتانو هنايتي پیغمبر دا فرمي عليه الصلاة والسلام هر کس هيك پیاوێک لە کۆمەڵێ بکاتە بەرپرس لە نێو کۆمەڵێکدا پیاوی بکاتە بەرپرس حکمڕان کە لەو باشتریان تێدا هەبێ کە زیاتر جێگەی ڕەزامەندی خوا بێ ئەو کەسە خیانەتی کردو بەخوا بە پێغەمبەرەکەی بە بڕواداران دەبێ لە بەرپرسانی ئەم وڵاتانەی ئێمە چەندیان سەلامەت دەرچن کە هەر کامێکیان دێنێ خزمە گەندەڵەکەی خۆی کوڕە گەندەڵەکەی نەوە گەندەڵەکەی خزمە گەندەڵەکەی یا ئەو کەسەی کە عەشیرەتێت یا لە حیزبە گەندەڵەکەی دایەتی دەیکاتە بەرپرس بەسەر ملی مسڵمانانەوە کە هیوا هەیە پەنجەیەکی هەزاری وەک ئەو دێنێ لەبەر چی لەبەرەوەی کە هاوکاری بێ بۆ گەندەڵی و بۆ پوچەڵی و بۆ زوڵم و ستەم و خراپە دەبێ ئەوانە بەس چی لە قەڵەم دەدرێن دیارە بە خائین بەرامبەر بەخوا بە پێغەمبەری خوا بە بڕواداران کۆتا قسەم لەو بارەوە ویستم ئاماژەیە بکەم بەوە کە تەماشای لە هەندێک لە وڵاتانی کەنداوەوە لەو شوێنانەی کە حکمی میرنشینی و حکمی میراتی و بنەماڵەیی هەیە بە ناوی ئیسلام و حکم دەکەن و ئیسلامیش زۆر دژی حکمی میراتی و بنەماڵەیە بزانی چۆن تەرویجی ئەو جۆرە حکمڕانیە دەکەن لە کتێبێکدا بە ناوی القيم الحضارية في السنة النبوية لا فرش 612 دەڵێ فإن أهل العلم متفقون على طاعة من تغلب عليهم يرون نفوذ أحكامه وصحة إمامته ولم يختلف اثنان من أهل العلم في ذلك دەڵێ کەەوە تەمەند درۆیەکی گەورەیە بۆی هێناومە دەڵێ بێگومان زانایان لەسەر ئەوە یەکدەنگن کە هەر کەسێک بەسەریان دازاڵ بوو
دەبێ یاساکانی جێبەجێ بکرێن بڕیارەکانی جێبەجێ بکرێن و پێشەوایەتەکەشی ڕاستە دوو لە زانایان لەسەر ئەوە ناکۆچیان نەبووە سبحانك هذا بهتان عظيم کە زانانی ئیسلام لەسەرەوە یەکدەنگ بن بڵێن هەر کەسێک خۆی بەسەردا فەڕزکردن و خستنێژی ڕچێپی خۆیەوە و نیری خۆی خستە سەرشانیان دەبێ بە قسەی بکەن ئەوە درۆیەکی گەورەیە لە ڕاستیدا و نەخوا وای فەرمووە نە پێغەمبەر وای فەرمووە عەلەیهی سەڵات وسەلام ئەوە قسەیەکی پوچە ماڵی قەڵبە و سەر بە خاوەنیەتی و لە ڕاستیدا ئەو جۆرە بیرۆکانە تەنیا بریتین لە ڕەواشپێدانی حکمی میراتی و بنەماڵەیی کە مسڵمانانیان بەم حاڵ و وەزع گەیاندووە هەر لە سەردەمی ئومەویەکانەوە تاکو ئەم ڕۆژگارە مسڵمانان بەدەست کەسانێکە کە خۆ دەسەپێنن و حکمی بنەماڵەیی و حکمی میراتی لە نێو مسڵماناندا پیادە دەکەن لە حاڵێکدا کە خوا فەرموویەتی حکم لە ئیسلامدا دەبێ شوڕا بێ و دەبێ بگەڕێنەوە بۆ ڕای خەڵک و دەبێ حکمەکە پابەند بێ بە قورئان و سونەت و شەریعەتەوە خوا بە لوتف و کەڕەمی خۆی یارمەتیماندا کە لەگەڵ حکمڕانان و بەرپرساندا بە ئەوە بڕەوشتانە مامەڵەکەن کە قورئان و سونەت دەیڵێن نەکە حکمە میراتی و بنەماڵەیەکان ڕەواژی پێدەدەن و خەڵکی پێ دەگەوزێنن وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين